اشکنجدانی زندانیان بابەتێکە کەمترین باسی لە بارەوە دەکرێت. با پێگوتەی پۆلیس و ڕێکخراوەکانی بواری مافی مرۆڤ تا ئێستا اشکنجەدان لە نێو زیندانیەکان و لە کاتی لێکۆڵینەوەشدا لە هەرێمی کوردستان بەکاردەهێنرێت. ئەشکەنجەی تۆمەتباران لەم ساڵانەی دوای داوای لێهاتووە لە حاڵەت دەرچووە و بۆ بە دیاردا. ڕێکخراوی وچان بە ناونیشانی وچانێک بۆ ژیان پانێڵێکی ساز کرد و تێیدا گفتوگۆ کرا لە بارەی ئەشکەنجەدان و کارکردن بۆ نەهێشتنی ئەو دیاردەیە. بەداخەوە ئەشکەنجەدان لە هەرێمی کوردستاندا بوونی هەیە. تەنها ڕێکخراوەکان باسی لەوە ناکەن، بەڵکو دەستەی سەربەخۆی مافەکانی مرۆڤ ئاماژە بەوە دەکەن کە ئەشکەنجەدان لە هەرێمی کوردستاندا هەیە. بەڵام خۆشبەختانە ڕێکخراوەکەی ئێمە و چەند ڕێکخراوێکی تریش کە بە هاوبەشکارمان لەگەڵا ئەکەن کار لەسەر نەهێشتن بەرەنگاربوونەوەی ئەشکەنجە دەکەین لە زۆر ڕۆوانێ. ژمارەی کەیسەکان تا ڕادەیەک هەیە. بەداخەوە لە پۆلیس، لە ئاسایش، لەو شوێنانە ئەو کەسانی کە لە سەرەتاوە دەستگیر دەگرێن کە تۆمەتێکە گومانێک لەسەریان هەیە لە کاتی دەستگیرکردنەوە، بەتایبەتی لە بیداتی دەستگیرکردنەوە، هەتاوەکو لە کۆڵینەوەی سەرەتای، پاشانیش لە کۆڵینەوەی قەضائی. لەو مەراحیلانەیە، لەو قۆناغانەیە زۆرجار ڕووبەڕووی ئەشکەنجە دەبنەوانێ. ئاماری ڕێکخراوەکان ئەوە دەردەخەن کە سەدان کەیسی جۆراوجۆر هەیە لە کوردستان ئەشکەنجە دراون، چی لە نێو زیندانەکان و چی لە کاتی لێکۆڵینەوەشدا. ئەشکەنجەدان لە ڕووی یاساییەوە ڕێگە پێنەدراوە و ئەولایەن و کەسانش کە ئەشکەنجەدان بەرامبەر با تۆمەتبارێک بەکاردەهێنن دەبێت سزا بدرێن. بە فەرمی وەزارەتی ناخوا ئاگاداری کردوین سەرجەم ئەفسەرەکانی لێکۆڵینەوە و ئەفسەرەکانی ترمان کەس بۆی نییە دەستدرێژی بکاتە سەر بەندکراوی، یاگە هاوڵاتێکی سەر شەقامیش هەچ کەسێکی ژێ و کار و بکات. دیارە بابەتی یاسایی هەیە و کەسی بەرامبەر ئەتوانێت سکاڵای لە سەر تۆمار بکا و بەڕاستی سزاکانیش بۆ بابەتی ئەشکەنجەدان و دەستدرێژکردنە سەر خەڵک زۆرە. من وەک پێم وتی ئەشکەنجەدان هەیە لە گرتوخانەکانە ڕەنگە هەبێت بە ڕێژەیەکی کەم. ئەمە ژویستی تاکە کەسێکە کە بێ ڕێک لە کەسێ بێ ئیجرائاتی لەگەڵا بکایە ئەمر بکە بەوانە کە لە ژێر دەستیان لەو کەسە بدەن ئەشکەنجەی بدەن. ئەمانە بوونیان هەیە. 26 حوزەیرانی هەموو ساڵێک ڕۆژی جیهانی پاڵپشتییە لە قوربانیانی ئەشکەنجە. ئەگەرچی لە 7 حوزەیرانی ئەم ساڵدا دەوڵەتی عێراق بە هەرێمی کوردستانیشەوە پەیماننامەی نەتەوەی گرتوەکانی دشی ئەشکەنجەدان پەسەند کرد، بەڵام هێشتا کارێکی ئەوتۆ نەکراوە بۆ جێبەجێکردنی ئەو پەیماننامەیە. ئەو ڕێکخراو سەنتەرانەی لە بواری نەهێشتنی ئەشکەنجەدا کاردەکەن دەڵێن لە کاتی ئەنجامدانی لێکۆڵینەوە لە گومان لێکراوان و سزادراوان هێشتا ئەشکەنجەدانی قورس لە هەرێمی کوردستان بەکاردەهێنرێت. دەسەڵات و حکومەتیش لە ئاستی ئەو پێشێلکارێدا بێدەنگە. هەوراز ئەحمەد، کەناڵی ڕێگا، سلێمانی.